کە دڵ دەتوێتەوە بۆ تۆ دەکەی ئەو ڕۆژە تۆ بڕوا کە خۆ دەرخەی وەکو خۆر دڵ وەکو شەونم لە خۆ بڕوا کە ڕۆحم تێگەیی تۆ حەز بە دەرچوونی دەکەی دەرچوو دەبێ عاشق کە دی بێزارە یاری پێ بڕۆ بڕوا وتم با لەم دەر و لەم کۆیەدا ئانێ سکوونەت کەم وتی عاشق دەبێ هەر دەر بە دەربێ کۆ بە کۆ بڕوا ڕەقیبت دەرکە ئەم بەردەرکە پاکە پیزەکە فەرمووی کە بەم بەرقاپیە لازم سەیەکی وایە بۆ بڕوا وتی مەحوی من و تۆ ئافتاب و سایە تیمسالین جەنابی من کە دەرکەوتم دەبێ تەشریفی تۆ بڕوا